خبات بۆ سرینەوەی توندوتیژی لە دژی ژنان. بەپێی ڕۆژمێری ڕێکخراوی تێگرتووەکان 25 نوامبر ڕێکەوتی 5 سەرماوەز ڕۆژی سرینەوەی توندوتیژی دژبە ژنانە. دیاریکردنی ئەم ڕۆژە لە ساڵی 1999دا لەلایەن کۆبوونەوەی ڕێکخراوی تێگرتووەکانەوە پێشینەیەکی مێژووی هەیە. لە ڕۆژی 25 نوامبری 1960 لە کۆماری دومینیکن لە ئەمریکای لاتین، سێ خۆشک بە ناوەکانی پاتریا، مینرو و ماریا تێرەزا میرابێل لەگەڵ هاوسەرەکانیاندا شان بە شانی باقی تێکۆشەران دژبە حکومەتی دیکتاتۆری رافائل تراجیلۆ خەباتیان دەکرد. ئەوان بە دەستوری ئەو دیکتاتۆرە خوێنڕێژە ڕفێندران، دەستدرێژیان کرایە سەر و دواتر بە شێوەیەکی دڵتەزێن و جەنایەتکارانە کوژران. ساڵێک دواتر دیکتاتۆر کوژراو ناوی لەگەڵ نەفرەتێکی قوڵدا لە بیرەوەری خەڵکدا مایەوە. بەڵام ئەوان ناسناوی پەپوولە لەبیر ناکراوەکانیان بەخشی بە خۆشکانی میرابێل. لە ساڵی 1981دا ژنانی خەباتکاری ئەمریکای لاتین 25 نوامبریان بە یادی خەباتی قارەمانانەی خۆشکانی میرابێل وەک ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبە ژنان ناولێنا. ساڵانێک دواتر و لەسەر داوای 60 وڵاتی ئەندامی یونسکۆ لە ئاکامدا کۆبوونەوەی ڕێکخراوی تێگرتووەکان لە ڕۆژی 20 دەسەمبری 1999 لە بڕیارنامەیەکدا 25 نوامبری وەک ڕۆژی سرینەوەی توندوتیژی دژبە ژنان ناساند. لە ساڵی 2000 بەملاوە ئەو دەوڵەتانەی وا ڕاگەیاندنی ڕۆژی سرینەوەی توندوتیژی دژبە ژنانیان پەسەند کردووە بەم بۆنەیەوە گەلێک ڕێوڕەسمی جۆراوجۆر بەڕێوە دەبن. کاربەدەستانی کۆماری ئیسلامی ئەم بڕیارنامەیە دژبە بنەماکانی ئیسلام دەزانێت و پەسەند و مۆریان نەکرد. ئەو دەوڵەتانەی بڕیارنامەکەیان مۆر کردووە توندوتیژی دژبە ژنانیان بە ئەمرێکی تایبەتی تاکەکەسی و یان بە سەرچاوە گرتو لە فەرهەنگ و سنەت لە قەڵەمداوە و بەناو بەرەنگاری بوونەتەوە. دیار ئەوان لە ئاماژە بە فەرهەنگ و سنەتی توندوتیژی ئامێزدا باسنیان لە مەسەبەکان نەکردووەکە سزادانی ژنیان بەڕەواز دانیوە. بەڵام لەوێوە کە هۆکاری سەرەکی و هۆکارەکانی بەردەوامانەوەی فەرهەنگی دژبە ژن و پیاوسالار خودی سیستمی سەرمایەداریەکە ئەو دەوڵەتانە خۆشیان خزمەتگوزاری ئەوەن هەنگاوەکانیان نەتەنیا نەبووەتە هۆی دابەزینی ئاست و ڕێژەی توندوتیژی دژبە ژنان بەڵكو زیاتریشی کردووە. توندوتیژی لە دژی ژنان لە ماڵەوە لە شوێنی کار و شوێنە گشتیەکاندا دەکرێت بە شێوەی جۆراوجۆر دەستەبەندی بکرێت. توندوتیژی لەفزی، توندوتیژی فیزیکی، توندوتیژی دەرونی، توندوتیژی جینسی، توندوتیژی ئابووری و بەرگرتن لە گەشەی فکری و مەعنەوی ژنان و بەرگرتن لە گەشەی کۆمەڵایەتی و پێکهێنانی مەحدودیەت لە بواری تەحسیل و خوێندن، کاریابی و دۆزینەوەی پیشە لە شکڵە جۆراوجۆرەکانی پەیڕەوکرانی توندوتیژی لە دژی ژنانن. بۆ ئاشکراکردن و بەدەستەوەدانی ئاماری سەرسورهێنەری پەیڕەوکرانی توندوتیژی دژبە ژنان پێویستە چەندین کتێب بنووسرێت. لە ئامارە ڕەسمیەکاندا توندوتیژی پۆلیسی و دەوڵەتی زۆر بە کەمی ئاماژەیان پێکراوە. لەبەر ئەوەی بە بۆچوونی ئەو دامەزراوە و کەسانێک کە ئامارەکانیان ئامادە کردووە کردەوەی پڕ لە توندوتیژی دەوڵەتەکان یاساییە و وەک توندوتیژی بە حیساب نایەن. ڕۆژانە بە ملیۆن ژن لە گۆشە و کەنارەکانی دنیادا لە کارگاکانی چۆڵسانەوە، لە کارگاکانی بازرگانی جینسی، لە ماڵەکانیاندا سوئیستفادەیان لێدەکرێت و دەکەونە بەر سوکایەتی وەک کاڵا هەڵسوکەوتیان لەگەڵ دەکرێت و دەبنە بابەتی سات و سەودا. بە ملیۆن ژن کراونەتە مەڵک و سەروەت و وەک کەلوپەل دەستیان بەسەردا گیراوە. لە ئێرانی ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامیدا و بەپێی یاسا ژنان بەشێک لە دارایی و مەڵکی پیاوانن. لەم وڵاتەدا لێدانی ژنان بەپێی یەکێک لە ئایەکانی سوورەی بەقەرە ڕەوایە. بەپێی مادەی 1105 قانونی مەدەنی حکوومەتی ئێران لە پەیوەندی ژن و مێردایەتیدا پیاو سەرۆکی بنەماڵەیە. تەنانەت شورای نیگابانیش وتوویەتی ژن بەبێ ئیجازەی مێردەکەی ناتوانێت لە ماڵ بچێتە دەرەوە تەنانەت ئەگەر بۆ ناشتنی باوکیشی بێت. سەفەرکردن،
کارکردن و خوندنیش با بواسطه. تو نتیجه کانی وک شلاق لیدان و سنگسار به پی یاساکانی سزادان اسلامی بره و چون. کشتنی جن به بیانوی ناموسی و به بی سزادان دمینه توا. ماده 631 قانونی سزادان اسلامی دلید اگر پیاوک جنکه خوی لگل پیاوکی ترده بینی و بی کجید قتلی انجام نده و هیچ سزایکی بسرده ناسپینجید. به پی او یاسایان و فرهنگی پیاو سالاری هر وحال شوینکانی کاری روژانه ده گلیک تندو تیجی دجبجنان پیرو دکرید که زمان توانه در برینینیانی نیا. بلام جماوری گورو برینی جنان و پیاوانی سکولار چپو پیش رو بخبات تیکوشان و حولی برینی سیاسی و کمالایتی دجبا وحشیگری کماریستامی کردانویان پیشان داوا. سرگرمونی برینی جنان و کچان بخویندن لعاستی برز ده چون سرکار لدروی مالو برنگاربونوی راستاخو لگل رژیمو فرهنگی پیاو سالاری ده گوته هوی اوی که کنترولی حکومت اسلامی بسر چارنوسی جنان ده لاواز بید. جگاشونی است جنان لبن مالو کمالگاده یکی اکل نشانکانی ناکامیو با آمان جنگشنی رژیم اسلامی زال بسر ایران دایم. بلام بوشکست بهنانی بتاواتی رژیمو شل کردنوی بندکانی پیاو سالاری خباتی که برینو یک توانه تری پیویستا. خبات ندجی تندو تیجی و دسترجی بسر مافکانی جنان بطنیا کشه جنان نیا. بلکو کشه پیاوانی آزاده و پیشکوتن خوازیشا. خبات بسری نوی تندو تیجی لدجی جنان بشکل خبات و تیکوشانه، بارز گرمونی به تاوت جنان لکاتو بندی پیاو سالاری و نظامی سرمایه داری. بمهای و پیویست خبات جنان و پیاوانی تیک و شر لم میدانش ده به خباتی کری کرن با تیک و پیچانی نظامی سرمایه داری و حتندی سوسیالیزم و گره بدرید.